کاتە گەزانی بارانە بارە بەرکەکە توی نازانم لە کێوتم خۆ بەس لە ئەبەدی ئەبەدەوە باشە شتێکە لە ئەبەدی ئەبەدەوە بێت ئەبێت تا ئەبەد بمێنێ خۆ باوکی هەیە باوکی خستمی دایکمە بەو خوایە ئەو لە تووڕێڵێ قورسەڵتودا لەو هەوایە یاریکردن بە شانسومانز نییە بێ بزانین چۆن زارەگریت و چۆن جوشەژێنی کاگەڵ وێست ئەرە وەڵا دووشەش هەڵوێستیتە هەڵوێست زۆ بڵێم کچی کەیت و کچی چ بنە ماڵێکی بەڕێی من کۆتێکرا چۆن حوتەبەقەی عاسمان باڵەکانی بکردایەتەوە بە هەموو هێز و قوتی خۆی بۆ نائاوە کە تا ماسەگەڵ گەشتە ئەی کۆترەکە و کاتە چۆن هەناسەی بایە مەمنونی من نەبوومە بۆ خۆتانە بۆیە لەو دوکانم بەس خەریکی ماسی بژاردن بوونەوە نەخێت تۆ پێشەکەی ئاکە تۆ پێ ئەوێ پێشکەوە ئەوە بەقسەی تۆ بازنە لە قۆڵی ئەیکەری منەوە ئەمە کوێ لە منەچێت هەموو